بینەرانی عزیز و کاتتان باش. لە درێژەی گفتوگۆکانماندا ئەمجارەیان میوانداری زۆر بەڕێز کاگ بێزاد خوشحالی دەکەم. کاگ بێزاد خوشحالی نووسەر و ڕووناکبیری نەسراوی ڕۆژهەڵاتی کوردستانە لەسەر پرسە سیاسیەکان ڕاوبۆچوونی خۆی هەیە. هیوادارم ئەم گفتوگۆیەتان بەدڵ بێ. دواتر لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو دەکرێتەوە هەموو تاکێکی کوردستانی مافی بڵاوکردنەوەی ئەم ڤیدیۆیانەی دەبێت. ئێوەش دەتوانن لە بە شێوەی کامنت و دواتر بە شێوەی نووسراوە ڕاوبۆچوونی خۆتان لەسەر قسەکانی کاک بێزاد دەربڕن. کاک بێزاد، زۆر زۆر بەخێر بێ بۆ ئەم گفتوگۆ کراوەیە. سپاس بۆ بەشداریت. سلاو ورز و حرمت به یکاک جمال گیان هیوادارم همیشه سلامت بی دست خوشی تعلیه کم با هم کارا به نرخو لخزمتی جناب تا سپاس دەکەم. ئێوە کۆمەڵێک نووسراوەتان هەیە سەبارەت بە پرسی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان. دەتوانم بڵێم نووسینەکانی جەنابت یەکێک لە دەگمەن ئەو بەڵگانان کە پەیوەندیدارە بە پرسی کورد لە دوای هاتنە سەرکاری ڕژیمی کۆماری ئیسلامی لە ئێران و لە ڕۆژهەڵاتی کوردستان. دەمەوێت لەوە دەست پێ بکەم بۆچی ئەم کارەتان دەست پێ کرد و بۆچی بە زەروریتان زانی کە ئاوەڕ لەو دیکۆمنتانە بدەنەوە و بە شێوەی کتێب و بە شێوەی بابەتی دیکۆمنتی کۆیان بکەنەوە. بەڵێ، ئەزوێ لە خزمەتانە دیارە. ئەوە بەشێ لە مێژووی ڕۆژهەڵاتی کوردستانە. ئەتوانم بڵێم بەشێکی زۆر لە تاریخ لە مێژووی بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانە لەماوەی ئەو چەند ساڵە کۆبووەتەوە. سەرەتا دووهەم ئەوەی هەستم بەوە کرد کە هیچ شتێک سەبارەت بەو دەورانە نییە و ڕاجع بەو شتە زۆر جار فەقەت ئەتوانم بڵێم تاریخێکی شەفاهیمان هەیە کە ئەو تاریخی شەفاهیە ناتوانێت ئەو جۆرە کە باید دووشایەت خەڵک تێرکات لەبەر ئەوەی کە زۆربەی هەیە زۆری ئەو کەسانەی کە ڕەوایەتی ئەو شتەیان کردو تۆ چ وەکو کەسایەتی چ وەکو حزبەکان و ڕێکخراو سازمانەکان گەرەکە بێوگەرەکە نەبێت لەباری دەروناسیەوە هەوڵێکی ئەوە درێت بە جۆرێک لە جۆرەکان بە هەر حاڵ لە ڕوانگەی خۆیەوە بنووسێ و کۆمەڵێک بە هەر حاڵ شاید خاڵە بەهێزەکان بەرجەستەتر بکات تۆ لە خاڵ لاوازەکان بگەڕێت. بەڵام ئەو سەردەمانە سەردەمانێک بووە بە تایبەت 57 و 58 بە تایبەت کە سانسۆرێکی ئەوتۆ بەسەر مەتبوعات و ڕۆژنامەکانی ئەو دەمانە بووە. تەنانەت دەتوانم بڵێم تا سیوێکی شەهریوەری 1359 کە شەڕی ئێران و عێراق دەست پێکا ئەو سانسۆرە بە تەواوی داناسەتێ بەسەر ڕۆژنامەکانە. بۆیە هەموو ئەو ڕۆژنامانە ئەتوانم بڵێم بە نەوعی سەداقەتی ئینقلابیۆ کە تایبەتمەندی دەورەی شۆڕش و دوای شۆڕشە زۆرێک لە شتەکانیان نووسیە. هەرچەند بە هەر حاڵ ڕێک لە شوێنەکانە تۆ ئەوینی دواتر کەمێک ئەو ئیدۆلۆژیە کە دواتر بووە لە واقعات و تۆتالیتاریزمی کۆماری ئیسلامی بە جۆرێک یواشەواش ڕەنگدانەوە هەیە. بەڵام ئەتوانین تقریبن بە قاتعیەتەوە بێژین کە لەو سەردەمانە ئەوەی واگوێزراتۆ بە جۆرێک نزیک لە واقعیەت بووە و حەقیقەتەکانی بە شێوازێکی باش گوێستێتەوە. سەرەڕای ئەمانە تەنانەت حتا ئەگەر حەقیقەتەکانیشی نەگوێستوێتەوە مەسەن لە بەرە شوێنان بە تەرەفی زەردبوون حەرەکەتی کردوێ دیسانەوە هەر پێویستە کە کۆمەڵێ بەڵگە لە دەستمان نابێ بۆ ئەوەی کە بتوانین دەواقعە ئەو دەورانە هەڵسەنگێنین وەکو ڕفرەنس و مەرجەعێک قابل ئیستناد بێ بۆ لێکۆڵەران بۆ توێژەران کە ئەگەر مەسەلەن کاری پایاننامەکانیان لەسەری کرد کاری لێکۆڵنەوە تاخیریان لەسەر کرد ئەو مۆزوعاتە لە بەردەستیانە بێت و بتوانن هەڵسەنگاندنی بۆ بکەن و دواتر بە بەراوردکردن بە ئەدەبیاتی تەتبیقی لەگەڵ مەسەلەن نەشریاتی حزبەکانە لەگەڵ تاریخ شەفاهیەکانە بتوانن شتێکی لەدەربێنن کە بە حەقیقەت و واقعیەتی ڕووداوەکان نزیک بێت. بەڵێ کاک بێزاد، بەشی ئەو بابەتانەی کە ئێوە کارتان لەسەر کردو زیاتر پەیوەندیدارە بە بەو جنایەتانی کە لە ڕۆژهەڵاتی کوردستان کراوە. شەڕی سێ مانگە لە ڕۆژهەڵاتی کوردستان قارنێ و قەڵاتان وانە پشتتان بە چ سەرچاوە هەیەک بەستۆ ئەوەندەی کە من سەرنجم داوەتێ زیاتر ئەو شتانان کە لە ڕۆژنامەکانی ئەو سەردەم و لە میدیاکانی ئەو سەردەم بڵاوکراونەتەوە بۆ ئەمە پشتتان بە سەرچاوەیەکی دەرەوەی ئێرانیش بەستووە یان تەنیا هەرە و بابەتانە بوون کە لە ناو ڕۆژنامەکانی ئەو سەردەم بڵاوکرانەوە. بەڵێ، هەموو بەڵگەکان ئەو شتان وە لە ڕۆژنامەکانی
او دەمان لە ئێران ئابرابوو تۆ لە ڕۆژنامەکانە لە گۆوارەکانە بت بۆ نمونە مەسەلەن گۆواری تهران مستەوەر یەکێ لەو گۆوارانە بوو کە ئێستش وەکو مەرجع کەڵکی لێ وەرەگرێت ڕۆژنامەیەك بوو کە حەقیقەتەکانی ئەنووسی واقەعەکانی ئەنووسی ئەو شتانەی کە ڕووی ئەدا و پێی وابێ زووتر لە هەموو گۆوارەکانیش لە ئێرانە کەوتە بەر تیغی سانسۆر بەڵام ئەوەی کە عەرز بێت لە خزمەتە هەموو ئەو سەرچاوانەی کە کەڵکم وەرەگرتووە ڕۆژنامەکان و مەتبوعاتی ئەو دەمانەی ئێران بله که بذات دوی شورشی گلانی ایران روشلاتی کردستان ده توانین بلین بزود نوایی کی سراسری و رخره دو حزبی سراکی حزب دموکراتی کردستان ایران و کمالی زحمت ششانی کردستان ناسراو بون لروشلاتی کردستان و تناند لإيرانش ام دو حزبا خوان پیگی خویان بون لروشلات بلام بداخوا که شر راگین درد دجی گلی کرد لروشلاتی کردستان هر دو حزب که ناصر بون روشلاتی کردستان به زیب یالن رول ناصر شاخاوی کانی نیوان باشور و روشلاتی کردستان کن دمه با پرسیار لو بکم که حزب کم بونه هن توانی خورا گریب کن و لروشلات دمانه و بله گرنگ ترینشتی که توانی بازی بکن اوه که نحو سنگی هزمان اوه که روی دالا دوای 22 بهمنی 1357 به جوری بلجورکان لواقعه بۆشایی که هێزی لە ڕۆژهەڵاتی کوردستان دروست کرد و هەر یەک لە دوو حزبی کۆمەڵ و دموکرات ئەو دەرفەتەیان کۆستەوە بوو ئەوەی بتوانن کاریگەر بن لەسەر بزوودپەمەی ڕزگاری خوازی نێتەوەی کورد ئەگەر چی بە هەرحاڵ زۆر جار باسەکرێت لەوەی کە کۆمەڵا بە جۆرێک لە جۆرەکان مەسەلەن فکرێتی نەتەوەی نەبووە بەڵام بەو جۆرەیش نەبووە کە باسی لێ ئەکەن چۆن ئەگەر ئەساسنامەی ئەو سەردەمانی کۆمەڵە تماشا کەن بە ئاشکرا بە لە واقعە مافی چاری خۆنووسین بۆ نەتەوەی کورد ئاماژەی کردووە و لە واقعە لە هەیئەتی نمایەندگی خەڵقی کوردیشا کەمی ناندا لە ناوە لە حزبی دموکرات بەڵام ڕوانگەکەی ڕوانگەیەکی چەپ بووە ئەو کاتە حزبەکانی ئێمە دوای پشتیان بە خەڵک بەسبەستە بوو هەروەها لە واقعە ئەسلحە و سلاح و تەجهیزات و ئیمکاناتی کە ئیستیفادەیان کردوو ئەو ئەسلحە و ئیمکاناتە بوو کە هەر لە پادگانەکانی ئێران لە شارەبانیەکان لە کەمانندەریەکان لەوانە دەستیان کەوت بوو تەبیعەتەن دوای ماوەی ئەمانە ئەتوانم بڵێم مەقداریان لەباری حەجمەوە کەم ئەوێتەوە ئیمکانی ئەوە کەمتر ئەوێتەوە دووەم مەسئلە ئەوەیە کە کۆماری ئیسلامی یەواش یەواش بە مەرحەلەی تەسبی دەگا مەرحەلەی تەسبی دەگا دوای ئەتوانی دیسانەوە خۆی بازسازی کاتەوە بەو بازسازی کردنەوە وەزعێتی بە وجود بێرێ کە دەسەڵات بەسەر هەموو وڵاتە لە ئێرانە ڕابگرێ شتێکی تر کە هەیە ئەوەیە کە ئینقلابی ئێران هەر لە سەرەتاوە بە ئینحراف ئاجێت یعنی ئەو منحرەبوونەی بە جۆرێکە کە تۆ تا پێش 22 بەمەی 1357 وا قسەئەکرێت کە لە واقعە دموکراسیەکی تەواو عەیار لە ئێرانە دا ئەسەپێ حزبەکان ئازادی ڕادەربڕینیان ئەوێ حزبەکان ئیجازەی ئەوەیان ئەوێت کە بە فعالیەتی سیاسیە بە شێوازی ئازادانە مشارەکەت کەن انتخابات انتخاباتێکی کاملاً دموکراتیکە ئەوەی کە لە سەرەتاوە چاوەڕوان ئەکرا وەکو ئەوەی کە هەموو لایەنەکان کە بەشداری شۆڕشی گەلانی ئێران بوون بە تەقریبەن بە سەهمێکی مساوی لەو شتە حزوریان بێت بەڵام وا نەبوو و ئەتوانم بڵێم کە وەکو هەموو کەس کە ئەڵێن ئینقلابی ئێران وەسیلەی ئیسلامیەکان مسادرە کرا و لە دوای ئەوەی کە لە 12 فەروەردین 1357 ئەو ئامارە کەزاییە دراوە کە بە ڕەفراندۆمی کۆماری ئیسلامی ڕای ئەرێ دراوە 82 دهمی درصد و هر چند روز لومر که محمدی دکتر محمدی ملکی فوتی کرد لبه بس که که ایجه ما خو من لو که تر رأیه کرد من مهندسی کرد یعنی خوی اماجه اکاب و که امن خو من دنو لیج نکاب و ایما رأیه کرد من مهندسی کرد لدو های اوه ایتر انقلاب پاوان اکریت بو لعنه کی خاص و او لعنه خاصه و زودترین که تاولا دا بو اوه که همو دلقعه او شتانەی کە بەناوی دروشم بۆ دموکراسی دەستی پێکرد بوو هەموو ئەو شتانەی کە لە واقعە وەکو نەماهای و نەماتهای لە دموکراسی ئەناسرا هێواش هێواش پاوان بکرێت و بێتە خزمەتی جمهوری ئیسلامی و بەرەو ئەو تۆتالیتاریزمە بڕوا کە ئێستا کە خەریکی نەبینیم ئەمە تا ئێرە بەشێکی تری ئەوەیە کە
ئەو جورە ئاگادارن لە 28 گەلاوێژی 1358 لە دوای تێکەڵچوونەکان لە کوردستانە فەرمانی جەهاد ئەدرێت لەلایەن خومینی و ئەو فەرمانی جەهادە ئەوەی وا ئاگاداری جەهاد هەرچەند ئەویشە خۆ مشخصە بە تۆزیحێک لە فرانسیزا عرز کەم کە ئەساسەن ئەو جەهادە هیچ مەحەلێکی لە عێراق نەبوو یعنی بەپێی نەسی سەریح و بەپێی هەموو ئەو تۆزیحات و شەرحانە کە لە موردی جەهاد ئۆکری ئەساسەن خومینی بۆی ئەوەی نەبووە کە ئیعلامی جەهاد کە بەڵام ئیعلامی جەهاد کردن بمەعنای ئەوەیە کە ماڵ و گیان و ناموسی خەڵك حەڵاڵە ومثلا وكو ولاتي حرب وكو ولاتي كافر كان كردستان انا سريت وتبعتنا جنايتي كومار جنايتي كومار الاسلامي لا كردستان كرديو تا استيشي بيو ببردواما نواقع با بيانوي او جهاد بوكا خميني راكيات ديار معنوي حزب كان روشالات لدواء او شرد استوي خانك لماوي او تشنصالا كرا وتقريبا اتوعين بلين لا اردي بيشت ماي 1359 گەیی ئیتر مەرحەلەیەکە کوردستان بەرەو پاکسازی تەواو بڕوا زۆربەی ناوچەکان کەوتە دەست کۆماری ئیسلامی و لە دوای ئەوە بەرەبەرە هەموو شوێنەکانی تر ئێران دوبارە گرتیەوە بەدەستەوە حاڵەتی پێشهات کە ئەگەر حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بمایەتنەوە لەناو ڕۆژهەڵاتی کوردستانە ئیحتیماڵی خۆلقاندنی کارەساتێکی یەکجار گەورە بوو کە لەو کارەساتە خەڵکیەکی زۆر هەزینەمەندە بوون و ئەمن پێم وابێ ئەو بڕیارەکە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەو ساتە وەختەدایان بڕیارێک نەبوو کە مانتق و لۆژیکی لە پشت نەبێت ئەوانە وەکو حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە واقع پێکهاتی لە کەسانێک بوو کە هەموو ئینسانایەکی شۆڕشکرد ئینسانایەکی دڵسۆز ئینسانایەکی نخبە کەسانێک بوون کە بەڕاستی کەوتنە شوێن ئەوەی کە شۆڕشی گەلانی ئێران سەر کەوێ بە مەبەستی ئەوەی کە حقوقی نەتەوەکان لە ئێران ئابدرێت بە مەبەستی ئەوەی کە دیموکراسی دابین بکرێت بە مەبەستی ئەوەی کە ئازادی بەیان بێت بەڵام لە دوای ئەوە کە ئیتر حکوومەت تەسبیت بوو ئەو فەرمانە جەهادە دریاو لە دوای ئەوەی کە بێڕەحمانە سەرکوتی کوردستان کرا ئەمن پێم وابێ ئەو بڕیارە بڕیارێکی هەڵە نەبوو لەلای حزبەکانی ڕۆژهەڵات دەتوانین بڵێین حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان کۆمەڵ و دیموکرات و سەرکردایەتی سیاسی ئەو سەردەم شناختێکی ئەو تۆیان لە هاتنە سەرکاری کۆماری ئیسلامی و لە خودی ئەم سیستەمە نەبوو بۆەوەی کە نەیانتوانی پێشبینی ئەم هێرش و پەلامەردانی کۆماری ئیسلامی بکەن تەبعەن بەحسی شناخت ئەوان ئەیانزانی کە نیروهای مەزهەبی لە واقع ئەگەر بێنە سەردەور چه وضعیتی که خلقید. بلام هیچ هیزی که اپوزیسیون لی ایران پیشبینی اوی نا کرد که لواقع اسلامی کن آبو جور سر کون کماری اسلامی ازانی مثلا بو نمونه باب چین دروی حزب کنی روزولاتی کردستان حزبی تو ده سازمانی مجاهدین سازمانی مجاهدین و حزبی تو ده لدمیجوی لواقع آزادی خوازی لی ایران چو وکو لعنه چپکه ایچه به هر حال وکو سازمانی مجاهدین که امیش چپ بو بلام وکو نحلی اک درت باشه سیری خزیه که کرد اوانیش لواقع او شناخته یعنی نبو یاد لواقع پیشبینی او یعنی نکرد بو که وز اکا برو آراسته بروا برو آقاره که بروات که او آقاره ببیته هکاره بو اوی کمار اسلامی سر کبید اتوان بلیم لوانه شناخت بو لوانه هست به هر شکل نکبو لەوانەیە هەر لە ڕۆژی سەرەتای سەرکەوتنی شۆڕشی گەلانی ئێرانەوە بە جۆرێک لە جۆرەکان ئەو هەستە کرا کە دەنگی پێی ئرتجاعی ڕەش دێت ئەمە یەکێ لەو شتانەیە کە هەر لە ڕۆژەکانی ئەوڵی سەرکەوتنی گەلانی ئێرانەوە پێش دوانزەی فەروەردینی 58 نووسرا سەدای پایە ئرتجاع میئایەت تەوەجۆ فەرمووی ئەمە هەستیان بەوە کردبوو هەستیان بەوە کردبوو بەڵام بیریان لەوە ناکردو کە تا ئەو ئاستا لە واقع ئیسلام کاک بێزاد تەسویرەکەت سوورە ببوورەوە تەلێفۆنێکم بۆ هات ئەتوانی مۆنتاژێکی دوایی بەڵێ بەڵێ بەڵام ئەگەر بەو بات ئاتەوە ئەوە دروستیەکەم بله بله
كوماري اسلام اسلامية كان تا او جيجا نفوذ اكن تا او جيجا قدرت اكن كبتوانن همو جوم كاني دا صلاة دا ايران باوان كن هم سازمان مجاهدين بو بقرباني هم بلواقع حزب توده بو بقرباني و او انا كساني يقول كحل سرتاو بشغيري تواوي مثلا آية الله خميني أنا كرت كبيت السرد الصلاة أبي أن وكو كسي كزاني ك أتواني مثلا لواقع منجي بيت دنجي آزادي خوازا كان بيت دنجي ديمقراسي بيت وطلان لبير ما نشي هل لو كاتا يكيك لا نوسركاني إيران لروجي دوازدي بهمني 1357 دوا بدوي هاتنوي آية الله خميني و إيران عليك بدا بحالي أو ملتي كجني و بيازي كي قوشي مدبخ لواقع بانقشي آزادي بوبكات بي لواقع راوك إمكاني أوهي ارتجائك بسبب بسر إيرانا بلام نعب وجوده که بتوانی لکرترین زمانی ممکنه لواقع احمد جکانی خوی برو توتالیتاریزم بخواد بله بله که این بزد لب سردمه لدوی روخانی نمانی رژیمی پاشایتی و شورشی گلانی ایران که لهمو سراسری ایران خلق پشدار بو با روشلاتی کردستانی شوه دور نقشي أمدو حزبي كردي لروشلاتي كردستان حزبي ديمقراطي وكومال چون بولا بريو بردني شاركان بپي او بلغو دي كومنتاني كتو كار لسر كردونو او ني كتو زانياري تبه لو سر دمدا غير زانياري تبه بعد بشكي بپي بلغا كان بشكي جي بپي ازمونو تجربة خو ما لو ساعت وقتا تمنم كم بو بلان بارحال ببوني اوي كا بنمالا من بتايبت بنمالا دايكي من زور لگل موضوع که بون، زور لگل مسئله سیاسی که بون. اتوانم بلم یک اگل باشترین دورانه کن بوا لمیجوی روشالاتی کردستانه. امن بخود زنی امن رخ نگرم و همیشه روانگم به نسبت شتکان رخ نگرانه یا. بلم اوی که اوینم هر لو کاتا و که کمیتکان دروز بون لناو شارکانه و لبیر ما که سازماندهی اکریان لمزگوتکانه لا شوينه قشتيه كانا و شوانه لدوه او بوشايانو كدروس بو همو اركي تنزيماتو پاراستنو امنيتي شار لدستي اوان بو دوه او موقعيتو شرعيت فراهم ببو كا تدواقع دنگي همو خلق برز ببيتو همو خلق بتوانن حناسه هلكيشن لو فزاك دروس بو لدوه انقلابكا اتوانم برم او دورانه دورانه که زور رؤیایی بود دورانه که زور شیرین بود که همو خلق به ازادی بیگانه کرد و به ازادی اجیان لفضایی که دموکراتیک اجیان سر رای اوی که زور بی خلق اصلاحه به دستیان او بود اصلا میدانی لهمو شهرکان میدانی اصلاحه و میدانی تیر من بود من خوم لبیر من لمیانی یاد بودی سقز ميداني أسلحة بو خلقه شون أسلحة نسند و أسلحة أنا فروشت حزب كان ديمقراط و كومالا بتوايو مسلح من لنا شارك أنا بلام تو أود نعدي كقوايا بالنسبة مثلا خلقه تعدى و تعرض لسورة بقريت أود نعدي كمثلا نأمنيك شتيكي أعوالنا و شارك أنا الدروس ببراستي أوانا هيج كامي بدينا أكريا وخلق فزايكي كاملا أزاد أجيا تنانت دواي تقریبا حتی مردادی 58ش سردمانی بود که دی سانو پشمرگا شریان کرد پشمرگا شریان کرد دی سانو پشمرگا هاتنو اتو دی لنا شارکانیشا نوع تعامل لنیوان هزکانی کماری اسلامی پادگانکان و تنانه سفا لگل خلقابو اما جوانم لبیرا شری زماونی یک نفر ل اعزای خانواده بو برای او خزمه ایما لا پیشمرگه هر ناس راوکانی حزب دموکرات بو او شو شوی زمانه که همو پیشمرگه کان هاتن بو پیروز بایو تبریک بوتن اما جوان لبیر مکاتب بو کیان ابرد ابیا بو کیان لبلواری انقلابی شاری سقزو به هاورده بو
خیابانی فرح لبیر ملویا فرمانده پیشمرگ که هوتی بیتی به هیچ جورک که ایمه لبر سپای پاسداره نور او منطقه منطقه که نظامیه پادگان سپایه او شوه نظامیانه یا به هیچ جورک هیچ حرکت اک نکن که تحریک دروس که که وروجاندن دروس که که بیتا هکاره با اوی کشو گرفت دروس به بگشتی اتوانم بلایم او سردمانه سردمانه که زور زور شیرین بو تعامل سر رای اوی که حزب دموکرات خوی با خاوەنی بزوتنەوەی ڕزگاری خوازی نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانە ئەزانی کۆمەڵە حزبێکی تازەتر بوو نوێتر بوو تەبعەن گەنجان و نوخبەکانی زۆرتری لەگەڵا بوو بەعلەتی ئەوەی کە ڕوانگەیەکی چەپ بوو و تەبیعەتەن حزبێکیش کە حزبێکی نوێ بێت حزبێکی چەپ بێت ڕادیکاڵترە بەڵام تەعاملی ئەوانە تەعاملێکی دروست بوو لە هەر شوێنێکی شاکە ئەحیانەن بەرخوردێک شتێک دروستە بوو بە زووترین کات هەل ئەکرا و نائچوو بەرەو ئەوەی کە بڕوا بەرەو مەسەلەن ئاراستەیەکە ئەوانە لێک تێگیر بن ئەوجی شتێکێک لە واقعا لە هەیئەتی نمایەندەگی خەڵکی کوردا بوو کە کۆمەڵە و دموکرات سەرەڕای ئەوەی کە ئیختلافاتێکی ئیدۆلۆژیکی یەکجار خۆڵ و زۆریان بوو بەڵام لە هەیئەتی نمایەندەگی خەڵکی کوردا بەرامبەر بە کۆماری ئیسلامی لە یەک جبهه قەراریان گرت لە یەک برا قەراریان گرت و ئەوە توانم بڵێم یەکێک لە خاڵە دەرەوشاوەکان و لە واقعا تەجەسسومی ئەو شتەی وا من لە خزمەت عارز دەکەم بەڵێ ئاماژەت بە هەیەتی نوێنەرانی کورد کرد کە لەو سەردەمپێیەکە هەم کەسایەتیە سەربەخۆکانی تێدا بوو هەم حیزبەکان نوێنەرایەتی حیزبەکانی تێدا بوو بۆ نمونە شەخسیەتێکی وەکو مامستا شێخەزەدینی حسێنی دەتوانین بڵێن کەسایەتێکی سەربەخۆ و پێلایەن بوو هەرچەند گرایشی بۆلای ڕەنگە بۆلای کۆمەڵە هەبوو بێت بە حکمی ئەوەی کە بەپێی بەڵگەکان لەو سەردەمەدا نزیکایەتی سیاسی لە کۆمەڵە زیاتر هەبوو بەڵام بەو حاڵەشەوە دەتوانین بڵێن هەیەتی نوێنەرانی کورد هەیئەتێک بوو کە نوێنەرایەتی هەموو خەڵکانی ڕۆژهەڵاتی کوردستانی دەکرد لەو سەردەمەدا خواستی هەیئەتی نوێنەرایەتی کورد و حیزبەکانی ئەو سەردەم بۆچی خودمختاری بوو ئەلتەرناتیڤێکی تا دیکە نەبوو بۆ ڕۆژهەڵاتی کوردستان بۆ نمونە خۆ بەشی هەرە زۆری سەرکردەکان شارەزای سیاسەت بوون لە ئەوروپا گەڕابوونەوە ئاگاداری چۆنیەتی بەڕێوەبردنی وڵاتان بوون بۆ باز لە فدرالیزم نەدەکرا بۆ باز لە بابەتێکی دیکە نەدەکرا بۆ باز لە سەربەخۆی ڕۆژهەڵاتی کوردستان نەدەکرا بۆ ڕاست خودمختاری بەڵێ تەبیعەتەن ئەو دەم قسەکردن لە سەربەخۆیی برای من نوع خوکجی نوع انتحار بو لبر چی؟ لبر اوی که ده صلات یک روشتوا ده صلات یکی تازه هاتوا او ده صلات پیشوا ده صلات یکی پاشایتی ام ده صلات نای خوی ناو ده صلات یکی جمهوری باشا ام ده صلات جمهوری مدعی آزادیه مدعی دموکراسیه مدعی حقوقی بشره مدعی آزادی بیانه مدعی همو اوشتانه هایه طبیعتا تو اگر بید وەکو سەربەخۆخوازی لە مقابل شتێکی ئاوا قەرار بگریت هیچ شەرعیەتەکت پێ نابەخشێت و نەبەخشینی ئەو شەرعیەتە خۆ بە خۆ باعیس ئەوێ کە ئەوە بە فەقەت وەکو لە واقعا ڕۆیایەک وەکو شتێکی ڕۆیایی وەکو شتێکی لە واقعا دڵخوازانە وەکو خولیایەک فەقەت باس بکرێت و تێچوو هەزینەیەکی یەکجار زۆری بدرێت هاوکات لەگەڵەوە خەڵکی ئێران شۆڕشیان کردووە او خلقه لسر چزن لسر هستن دوه او بجوره که لجوره کن گران کاریه لولات از صورتی کردوه که تو بی لویا باز لواقع سر بخوای استقلال کی او به نظری من نوع خو کجیه و اتوانم بله منطقی ترین کاری که لو کاتا کراوه او یکا لچوارچوه ایران اگره که هم به مفکانی خواهد دسته برک دو هم شد ئەوی کا تا ئێستێشی پێوە جیا لە چەند حزبێکی ڕۆژهەڵاتی کوردستان هەموو حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان جیا لە چەند حزب کە عەرز دەکەم لە خزمەتانە باقیەکەی وەکو کۆمەڵە وەکو دموکرات هەتا ئێستێشی پێوە باسی سەربەخۆیان نەکردووە یعنی ئەوە لە چوارچەوەی ئێرانە داوای مافەکانی خۆیانەکرد و لە چوارچەوەی ئێران بەڵام خۆستی سیاسیان گۆڕانی بەسەرداهاتەوە بۆ نمونە کۆمەڵەکان و حزبی دموکراتەکان داوای فدرالیزم بۆ ئێران دەکەن بەڵێ جا ئێستا ئەرز کەم لە خزمەتتان بە لێکدانەوەی خودمختاری ئەو وتارەی وا شەهید دکتۆر قاسملوو لە ڕۆژنامەی ئیتلاعاتا نووسیویەتی لە
فروردین یا اردی بهشتی 1358 خود مختاری را بهتر بشناسیم و تاریک مقاله کی شهید دکتر قاسم لوا برآورد کردنی لگل او فدرالیزم که استا حزبکان روشلاتی کردستان وکو درج مالی انگردوه اما اعلم خود مختاری کی او دم که ترح کریا لباری حقوقی که با کرد پیناسه یکن، لباری چوارچوه که تعریف و تبین یکد، لباری موضوعاتی که اماجه پی اکد، دولمن تر بو لن فدرال از مکه استه از مکانی رسولاتی کدستان. گمانت لو در یکد جمال، اما لیک دانو یزو جاریشگره که بو بین و سنبالان به هر حال او ظروفی خوی گره که. بویا او کات بلام اوی که قصه لفدرالیزم بکرید ناو به ناو گوشه به گوشه تو مثلا اوینی لناو نوسرا و کانه لناو باسکان ناو قصه قصه لناو ای فدرالی اکریب و کردستان لناو ای لعدمی تمرکز و لامرکزیت اکریب و ایران او کات بازی اکرید بلام اوی وکو دروشم بید اوی که دواتر لواقع وکو دموکراسی بو ایران وکو مختاری بو کردستانی لیهات اما پیموابه پتانسیلکانی یک جار زوتر بوله فدرالیزم و من بشتكي زور زور منطقي ايوينم كلو كاتادا او درشما يا او خواستا وكو خواست سركي كومالان خلقي كردستان لغا مترح بو و تا اندازيكي زوريش تواني رجيمي كوماري اسلامي بنوع الاوكان نوعكان اجمس بكات تو اويني ل 28 مرداد 1358 تو كان فرماني جهتك ادريت بردوام لزاري برپرساني كومار اسلاميو تو ابيسي كمانه تجزيه طلبن امانا لواقع جيرا خورن مزدوري دركين پاليز بانو نازانم فرحي پهلوي و كيو كي امانه خريكن دعميانه كن خريكن يارمتي ان باسي مام جلال کرید که او مثلا یکی لو کسانه یا باز ده هزه دلی که کانه کرید هر لو وقتا قصه اسرائیل کرید قصه اولاتانی عربی کرید قصه برای اولاتانی اروپایی کرید که مثلا امانه گری کانه تیکیگ لخاکی پیروز جیاب کنو اول لو واقعا درش می اوان بو اگر حزبکای روشلات بکوت های دنا او کایو شرعیتی مطلق ادریابو اوی که سرکود لکردستان توابه هرچند پیش اویش او شرعیت به جوری درست ببو لبیسوشتی مردادی 58 تا کاتی که فرمانی جهادی خمینی علیه کردستان ادریت شاید بروان نکن ماشینی ارتشی وشد ماشینی نظامی دوی اوشتانه کم بو خلق بو لبی گوتن به فرمانی جهاده که آقای خمینی با تیلا و با دار و با وانتبار و با نیسان و امانه برو کردستان حرکتیان کرد و لبیا آهات میکنن زیک بون لباس یعنی کرد بری یعنی مسلح یعنی کرد بوی من او با تاکتیکی که یک جار منطقی و رکوبی که زنم کلو که تا کرا سر رای اوی که بروای تواوم هیا با اوی که سرانی او دومی کرد همیشه گوشه چاوی کن با مسئله سر و خویی با ملتی کرد بوا چون دردی کرد دردی که مزمنه دردی نیه که تو مثلا بیکه تلو که لچند سالی را بردو ها دروز بود در دیگه که لانی کم لدولتی مدرنی ایران اگر فقط روشلاتی کردستان حساب کن صد سال پیشینه هیا دو او پیشینش دیگه که به تو لجوره بلجوره کنه اتوانی هست بابا بکی که کرد همیشه بیری سر بخوایی لگوشه ذهنی هیا برای به پی ضرور به پی پتانسل و پی امکانات گری که دی یواش یواش قناق به قناق خواستکانی خوی بواتا برو نواقع اراده که معتوف که به قدرته که سرنجام ببیتا شوینک بو لیک دابران لی ایران و اوی که ناوی انین سر بخوایی نمونه عرض کم در خزمت ده همیشه من اماجم بوا کرده مثلا دکتر قاسم لو اگر چی مثلا زور جارو تیتی هیچ کس مثلا ما فی اوینی لی ایما لی ایران ایما لی کرد مثلا هیچ ایرانی ما فی اوینی ایما ایرانی تربه لی ایرانی تربزانه بلام دکتر قاسم لو جیانی سرحاتی و اوشتانه که کردویتی همو نشان آه کسی که به تاون نتای ناسی نالست بوا اوی که سمکوی شهید به الگوی خوی ازانید اوی که کردستان و کرد وکو تیزی دکتراکی خوی پیناس اکا و اوی که کاتلی اپرسن که پرسی سر بخوی چونو به چشی وازه که امانه علی اما خواستی نسلی منه
نسلی دوای من ڕەنگە سەربەخۆی ڕەنگە شتێکی تری بێت هەموو ئەوانە کە سەیرەکەی ئەبینی کۆمەڵێش هەر لە سەردەماها لە ئەساسنامەیە بەڕوونی و ئاشکرایی لە ئەساسنامە ئەوەڵیەکەی کۆمەڵا تۆ ئەبینی باسی مافی چارەی خۆ نووسین کراوە و ئەساسەن کۆمەڵا یەکەم حزبی ڕۆژهەڵاتی کوردستانە کە لە دوای شۆڕشی گەلانی ئێرانەوە دوی ڕێبەندان پیرۆزەکات ئەزانی و خودی ناوی کۆمەڵەیش بە تەعبیر و بە قسەی خودی ئەو کەسانی وا کۆمەڵەیان بنیانگوزاری کردووە لە کۆمەڵەی ژێکافەوە هاتووە ئەزانی ئەمانە هەمووی ئەوە نیشانە کە کورد لە گۆشەی مێشکە بیرۆکەی سەربەخۆی هەیە بەڵام من ئەوە بە گونجاوتریش دەزانم بۆ ئەو دەورانە و بۆ ئەو زروفە دیسانەوە تاکید دەکەم کە ئەو خودمختاریە کە لەو سەردەما تێۆریزە کرابوو لە فدراڵسمەکەی ئێستا زۆر زۆر هەڵگری جوانی و مافی زۆرتر لە بۆ نەتەوەی کورد بەڵێ کاک بێزاد لەو سەردەما بۆ نمونە لە ناو حزبی دیموکرات داروەک باسمان کرد کەسایەتێکی وەکو دکتۆر قاسم لە حضوری هەبوو لە ناو کۆمەڵەدا شخصیەتی وەکو کاک فوادی مستەفا سوڵتانی کاک سەدیقی کەمانگەر دکتۆر جەعفەری شەفیعی هەن ئێمانە کەسانێک بوون بەڕاستی وەکو ڕێبەری کاریزماتیک سەیر دەکران لە لایەکی دیکەەوە مامۆستا شێخەزەدین حسێنی ئەو لەو بەڵگانەی کە ماوەتەوە بەردەستن بەردەوام باس لە پرسی نەتەوایەتی دەکاوە باسی ئەوە دەکا کە کورد مافی ئەوەی هەیە کە وڵاتی خۆی بەڕێوە ببە کەسایەتێکی دیکە لەو سەردەمەدا دێتە نێو بابەتە سیاسیەکانەوە کاگ ئەحمەدی موفتیزادە ڕۆڵی کاگ ئەحمەدی موفتیزادە لەو سەردەمەدا خازانجی هەبوو بۆ بزووکردنەوەی کورد یان خەساری هەبوو بۆ بزووکردنەوەی کورد کاک ئەحمەدی موفتیزادە بۆ خۆتان نەزانن کە سەرەتا ئەندامی حزبی دیموکرات بووە ئەویش هەر بیرۆکەیەکی کوردی بووە ئەویش هەر فکرێتێکی کوردی بووە بەبێ یەک و دوو لە قسەکانیە لە وتەکانیە لە تەوسیها و سفارشهایەکان کە بە پەیڕەوانی خۆی کردووە ئەو بیرۆکەی کوردیە لە وجودیا بووە بەڵام ئەو ئیسلامیەکی کورد بووە کاک ئەحمەدی موفتیزادە ئیسلامیەکی کورد بووە کاک ئەحمەدی موفتیزادە من بە خەیانەتکار نایبینم لە مێژووە من بە کەسێک گەژم کە ئەتوانم بڵێم جۆرێ سادەگی مەذهبی بووە ئەوەی کە بڕواتە قۆناغی کە تووشی گرفتی هین بێت تووشی گرفتێک بێت کە لە واقعدا دەور بدرێتەوە هەر ئەو بەڵاکە بەسەر تووددا بە حزبی تووددا بەسەر سازمانی مجاهدین هات ئەتوانم بڵێم بەسەر کاک ئەحمەدی موفتیزادە شاهات کاک ئەحمەدی موفتیزادە پێش شۆڕشی گەلانی ئێران لەگەڵ خومینی یا دیدارەکە یا بەواستۆ دیدارەکە و لەوێ خومینی وەعدی پێئەدا وەعدی پێئەدا کە لە واقعا ئەو شتێکە دواتر وەکو ملی مەذهەبی ناسرا حقوقی ملی مەذهەبی خەڵکی کوردستان بە تەواوی مسۆگرە ئەزانی چۆن بەڵام ئەو هەر بە تەمای ئەوە بوو هەر لە ڕؤیای ئەوە بوو باوەڕی ناکرد کە ڕۆژێو ئیتفاقە بکەوێت لە دوای ئەوە ئەو ئیتفاقاتانەی کە لە ئەنۆرۆزی خوێناوی سناکەوت ئەوە بە جۆرێک فەزایەکی دروست کرد لە نێوان کاک ئەحمەدی موفتیزادە و پەیڕەوانی لەگەڵ حزبەکانی ترە و جۆرێک ئەوان ئەو گاردبەندیە ئەو بلۆکبەندیە کە دروست بوو ئەوان عەقەبنشینیان کردو بەرەو ئیسلامەتیەکەیان دەزانی ینی مەسەلا ئەگەر تۆ لە نزەرا بگری ڕەوانگەی کوردی ئیسلامی کوردیەکە پەنجا پەنجا بوێت بە تەقەدومی ئیسلامیەت و تەئەخوری کوردیەتۆ لە دوای ئەو ڕووداوانە کە لە نەڕۆزی خوێناوی سنا دروست بوو هێواش هێواش بە سوورەتێکی تەبیعی ئەوان لە بلۆگبەندیەکە عەقەبنشینیان کرد بە تەرەفی ئیسلامیەکەیان ئیسلامی بوونەکەیان و ئەو عەقەبنشینی بە تەرەفی ئیسلامی بوونانە لە کەناری ئەوەی کە مەسەلەن کۆمەڵا ڕوانگەیەکی تەواو چەپی بوو چەپەکەی بەهەرحاڵ چەپێکی ماوئیستی بوو حزبی دیموکراتیش حزبێکی چەپ بوو بەهەرحاڵ هەڵگری لە واقعا دروشمی سۆسیالیزمی دیموکراتیک بوو بۆ داهاتوو ئەو بۆشاییە جۆرێکی کرد کە لە واقعا کاک ئەحمەدی موفتیزادە کەوێتە دەرەوەی بازنەکە ئێوە ئەبینن ئەگەر بین مەسەلەن بەراوردی نێوان کەسایەتی شێخ عەززەدین کەسایەتی کاک ئەحمەدی موفتیزادە بکەین لەویا ئەوینین کە شێخ عەززەدین حسێنی سەرەڕای پێگەی ئاینیەکەی لە واقعا بەحسی لائیسیتە و دنیا نەزامێکی سێکۆلاری ئەکرد لە حاڵێکا
كاجا حدي امتزاجه بيدا قربو لسر اوي كاشي لو اقعا القكا القيكي اسلامي بالقيكي اسلامي وبجت الشوشتكا او باب تبعي او دوراني اوبوزيسيوني كردي نبو نيتواني للواقع نيتواني جيجير بيه وتبعيش بوك جيجير نبو جون بحر حال خلق نسخيكي اسلاميا لا قالبي جمهوري إسلامي عادي بو نسخة شيعة كي عندي بو دي بيد لسر نسخة سنية كي تعقصب كي بلام كاك أحمد مفتزاد اللي دوانا كان يعني لقصة باسا كان يعني اللي سرطانو براش كاو لقل رجل ما كان أقصى باسي استني ملي أكاد باسي استني مذهبي أكاد الله يمهم استني مذهبي معناه يعني استني ملي معناه وأشياء معناه شعر سر بيت تنعند لشوينة كان خبر نقال اللي برستيكا بيستو معناه كا قالت إعلامي جهات بكي بو مسألة كرد يعني فتوى أو فتوى صادر كي ألي نا من أو فتوى صادر نا أم فتوى صادر نكرد وبلام أقر بيويس بي أو فتوى صادر كي مشكلة كي زور زور قورة كلا مسألة كاك أحمد مفتي زادة بو أو بو كاك أحمد كم يك دندا بو كم يك دندا كم يك لجباس سري موزع و تصوري اوي اكردو كام هموش تي قبل دور محوري او بخلتو بقريت و هاو كان لقل اوي شاب برواي بو بوك او وعدك خويني في ادا او وعدك كا اتشت جيغاي خوي و او وعدا وعدك كا بالاخرى اجرائي ابي وعرز مكر ابي شاب لو جورك لا تشو سالي بلام او نقطي كا لو عقا وكو نقطة عاتفوك نقطة اكسترمون بيناسين لا او شكاف وقلشه اللي نيوان كاك احمد مفتي زاده ومكتب قران دروس بو يكميان نوروزي خبناوي سنه بو ودو هميشيان كوشي مجوي مريوان بو كا لكوشي مجوي مريوان يشان سرطا بو دستي بكرت كا لنيوان مكتب قران و لا ينقراني كومالا بنوعك كيشيك دروز بو تقي متقابل كريا و اوشتاك ايتيك دا او دو وزعيته زربه كي زوري لدا كا كاك احمد و جماعته كي هرچي زورتر اخب نشيني بكن بترفي مسألة اسلامية لم لايشو قواقعا خب هزي شورش غير وكو كومنو ديمقراط بهر حال اوانيش مدعي او بون كبلا ام سيستما جنية كقابل بو بيت كتو قصي لك على عبكي شنشتي تريج هيا كبار حال مثلا كاك احمد وترف داراني كاك احمد لا قشت برسيكي وانظيف الوردينة بشتاريان كاك لحالة كحزبة كاني رشغاتي كردستان اويا تحريم كرت دواتر موضوعي كدروس اويا كا بحسي بيشمرغاني مسلمان ديتا اراوا كا بيشمرغاني مسلمان وكو بديلك وكو الترناتيبك دياري اكريد بو اويا كا مثلا اوا أركي باراستن أركي لواقع حكومة داري لكردستان كاك احتمالا للايان مثلا كوماري إسلامي وكومال عزادي مجموعة عزادي هاي كي بدري أو دروس بو أو بديلش بديلي كي بنزلي من خطرناك ومترسي دار بو ومن وابير أكامو بدواي أو بوداوانا كبو كاك أحمد بيشاتو شو زندانو متوجه وبوك كوماري إسلامي لواقع همان ارتجاعي رشا پیموانی قد قد شرعیتی بدایه با اوی که پیشمرگانی مسلمان درست بله که بزد بوی من به پل قناق به قناق پیشه دواتر که کمری اسلامی روشالاتی کردستان در جیر دکه و هزکان نصر در روشالاتی کردستان بزیه بیالن کمالو دیموکرات رول نو سه شخوکانی نوان به شور و روشالاتی کردستان دکن بشی زوری ربرانی کرد لو کساتانی که برچاو بون رول اروپا دکن که احمدی مفتی زاده لناو خودکیت زندان دوخه کې نه لبر دروز ده به او کته کې حزبکان رول بشوري کوردستان نه کنه له شاخ دینه خواره توشي روده وک ده بن ک پی ده ګوتري کم نشینی او جوړی کې باز ده کړی دی اتر به جوړ د تمنین بلین بسرانه او تنانه دو سر ده مزيرينه ک سر ده می شاخ ايش بو دور ده کنه اما زربه چی به خباتي ګری کوله روشنات کوردستان ده حد نه خواره وای حزبکان نو نشته زبونه له بشوري کوردستان بله خب بطبع بامنش دیسان و دفاعی که پچو کم جدوهی پچو مصرخ نکنم حزب که این روشالات کردستان هنگاو به هنگاو بست به بست لخاکی روشالات اقب نشین یان کرد او نبو یک شوه بریاری او بدرید که
بە یەک شەو کوردستان بەجێ بە نوبێنە خاکی باشووری کوردستان تایرێک بە هەر حاڵ بزوتنەوەی کوردی بە گشتی ئەو تەبیعەتەی هەیە کە لە ماوەی لانە کەم سەد ساڵی ڕابردووە هەر کاتێک کە سەرهەڵدانی بووە پەنای هاوردووە بە قەندیل حزبی دموکرات حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش تەقریبەن لەم قاعدە مستەسنا نەبوون یا لەو شوێن لە یا لەو دەوروبەرا بوون یا لە هەر قەندیلا بەڵام ئەوەی کە حزبەکان بێنە خوارۆ بە تەرەفی باشوور و لە باشوورە ڕزا بدەن بەو قەناعەتەی کە لە واقعە دەورەی ئوردوگانشینی قبول بکەن ئەمە سەردەمی نشستی شۆڕشە سەردەمی نشستی شۆڕشە ئێستا من وەکو کەسێک کە تماشای ئەو ساڵانەکەم لەوانەیە بڵێم ئەو کارە بە تەواوی هەڵە و غەڵەت بوو بەڵام ئەوێ هەموو شتێک لە زروفی زەمانی خۆیە لە کاتی خۆیان لە زەمەنی خۆیەوە لە ئیمکانی خۆیان قسەی لەسەر بکرێت ئایا کو ئەگەر حزبەکانی ڕۆژهەڵات قەناعەتیان نەهاوردایە بە ئوردوگانشینی چ شتێکی تر ڕووی ئەدا ئایا ئەیانتوانی لە قەندیلا دەوام بێرن ئایانتوانی لە باشووری کوردستانە دەوام بکەن ئەمانە پرسیارگەلێکی یەکجار گەورە بوون ئەشا هاوکات لەگەڵ ئەوە لە نەزەرە بگرێت کە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان تەنیان نەدا بەوەی بە پێچەوانەی بە هەرحاڵ حزبەکانی باشووری کوردستان کە لە واقعە لەگەڵ ئێرانە ڕێککەوتن و توانییان لە پشتیبانی ئێران کەڵکوەر بگرن بەڵام حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەو جۆرە لەگەڵ دەواقەعە حزبی باسی ئەو کاتە واردی تەعاملێک نەبوون کە بتوانن بە کەڵکوەرگرتن لە دوژمنی نێوان ئێران و عێراقا کە بە هەر حاڵ ئەو هینایە وەزعیەتێکی تر بخولقێنن ئەزانی ئێژم چی و شەرایط بەجۆرێکی تر بڕواتە بەرۆ ئەو کاتە تەنانەت کوردستانیش بە هەر حاڵ ڕاپەڕین کرا بوو باشە بەڵام هێشتا هەر ئەکرا لەگەڵ دەوڵەتی باسە هاوکاری بکرێت هەماهەنگی بکرێت شبچێتە بەرۆ بالاخره بجور اللي جورو كان خوين بتوان بجير مثلا برمونا قال لك عندي لا ما يدو بلا مراستي ام ناتوانم ناتوانم او برياره بدا مقتيته كبيش مثلا اگر حزب كان نهات هذا خوار وبرو كم تو كان برو اردو با كان چه اتفاقي كوت اما محدوديه هاي جيوبوليتيك ما نهايا بعد جغرافيا سياسيو دوي او قطعا شاید حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەو سەردەما تەنانەت مەسەلەن ئەگەر لەگەڵ حکوومەتی عێراقیشە واردی ئەو جۆرە تەعاملە نەبوایەتەن ئێعتماد و متمانەیەکیشیان بە حکوومەتی تورکیە نەبوو کە لەگەڵ تورکیا لە واقەعە مەسەلەن دەست تێکەڵ بکەن و بتوانن بەقای خۆیان تەزمین بکەن لە قەندیلە بۆ نمونە عەرزەکەم قەندیل وەکو سپەرێکی دفاعی کە ئیمکانی ئەوەی بێ دیسانەوە بچونەوە ڕۆژهەڵاتی کوردستانە ئەمەڵ بکەن بە گشتی شتێک گەرەک منە خزمەتە عەرز کەم ئەوەیە کە لە دوای ئەوەی کە هێواش حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان مەجبور بە پاشەکشێ بوون ئستراتیژیەکی دیار نەما یەک دانە ئستراتیژی مشخص هەر لە ئەوەڵەوە ئێمە ئستراتیژیەکمان نەبوو بۆ مەسئلەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانە ئستراتیژی بە واتای بشە و ئەو نەبوونی ئەو ئستراتیژیە بووە هۆکارێک بۆ ئەوەی کە قۆناغ بە قۆناغ تۆ لە ئیجبار بە حەرەکەتێکا قەرار بگریت کە ئەو ئیجبار بە حەرەکەتە تۆی بردە ناو قوڵای باشووری کوردستان بۆ ئوردوگانشینی کردیت نەفسی ئوردوگانشینی مەترسیدارە ئوردوگانشینی تۆ لە هەموو شتێکدا ئەماڵێت تایبەتەن بۆ نەتەوەی کورد بەڵێ باشە دوای 42 ساڵ هاتنە سەرکاری کۆماری ئیسلامی دۆخی ئێستای حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان چۆنە دەبینین دوو حزبی دموکرات هە سێ کۆمەڵەیە لەولاوە سازمانی خەباتە پارتی ئازادی کوردستانە پارتی ژیانی ئازادی کوردستان پەژاکە دۆخی ئەم حزبانە ئێستێ چۆنە دوای 42 ساڵ هاتنە سەرکاری کۆماری ئیسلامی بەڵێ دۆخی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان هیچ باش نییە یعنی ئەم واقعیە دەگەکە ئەتوانی ناوە کورت و مختەسەر خلاصە لە خزمەتانە عەرز بکەم حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان تووشی نەخۆشینی سیاسەتی چاوەڕوانی بوو
او سياسه الشاوروانيه كارجي كرك حزب كان رشاد كردستان لو اقع بي لو كان وك استا اروخي شش معني تر اروخي صاله تر اروخي زور لو بيها زور تاورواني تي ديغن تاورواني روحاني كومار اسلامي ديغن لا تشاورواني تشاورواني روحاني كمان اسلامي كان نخويش يعني بيروخين بلك بو يعني بروخين يسجل بل رافي رشاد كردستان تشي لدروه نكته تركز يجار جرينج بو او بوكا حتى استج معلوم نبو ك ام حزبانه براستي تشي يعني ايت ازاني زوجار كلا قال يعني اقصى كيتو معلوم نيه ام ان تشي يعني ايت ازاني زوجار قصه مثلا سر بخويه كدي لرزقاني ملتي كل ذكر الى فلانه كدي زوجار مثلا دسته كلا كدي لك الاوبوزيسيون ايراني هل جارو بجورك لك الوضعيه كارو برو او هل جارو بجورك لك المسائل عرو برو ابن تكليفي خوتان بيك جاري روشن كنو لك الموضوع كا ام تكليفي خوتي جاري روشن كنو حتى استشي بوابات ديار نيه تو زوجار ابيني بدني حزبي كادري حزبي مثلا بزماني كردي قصه كات باز لسر بخوية كا باز لحقي نتوية كا باز لما في نتوية كا باز لهم مشتاق كا بلا كتو أشيتو سرقة تناو سياسة كان كبقشتي إجراءي سرقة تناو أساس نامو بيرو البروغرام دي سنة وقصة لسر مثلا إيراني كيك بارشا كريت زوج على جن تمامتي أرزي إيران زوج على جن فلان أما إيتر أوانية تو هم مشتاق لدز داوة تو الان اردوغان شینی لقلای خاکی عراقی لوزعتکی اوا قرارت گردوه ایتر بو شرمکی لبیان کردنی خواسته کت اما حالا شفاف حزبکان شفاف نین ده گل کومل گی خوان بله 100 درصد خ شفاف نین هیچ شفافیتی وجودی نیه هیچ شفافیتی وجودی نیه انا اوش ببورا تنانت اوش تیش کو کو درش بو خو یعنی حلگان شاد نه یعنی نو فدرالیزم اتو چون برو فدرالیزم کج نوینی اوینی زور جر او فدرالیزم وکو یخی گوایا لدستیانا باشا او یخا با کمترین تکانک اتاویتو لگل اپوزیسیونی کی معذرتم هیا مقصا کم اپوزیسیونی کی درپیتی ایرانیا که حیچی بسر حیچی کوانیا چوار دان انسانی کتو شروالبری کراوات زده قص زلن اما همو من اما ازانین دوچاری که از خود بخت گیون و تنانت او شته جواب قطعیت ناو اساس نامکی خویانا وکو فدرالیزمی ملی جغرافیایی اینا بیان لبردوا قناعتی هم بوجه نیا و زوجه قلیل گرانا بله ببوره که زد اما دالین حزبکانی روشلاتی کردستان لماویت سلسالی رابرتو دا زندو ترین اپوزیسیونی کماری اسلامی بون بلام اگر قرار به باز لأپوزیسیونی ایرانی بکری و ولاتانک بیان هیو پیوندیم پیو بکن دین لگل مجاهدین داده نشین، دین لگل سلطنت خوازکان داده نشین، بو آور ل کردکان نادریت او. لبر اوی کرد اساسا دیپلماسی نزنه، لبر اوی کرد دیپلماسی نیه، لبر اوی که تو الان سرنج دبه ایم تبل لو بین اروپا ل اروپا داده نشین و من زنی حزب کار من شاهکاری زور جوریان کرد با. بلام کمترین شتیک که پیوستی و پیداویستی دیپلماسی تو نه حزب کای رشلاتی کردستان نه اهل در بلند نمینی دیپلماسی پیوستی به کارایی هی پیوستی به زنین هی پیوستی به درک هی پیوستی به وی دریاکان لیبه بچیت مالو نماندی و کس دریا هیچ که لیبه نماندی و هیچ کس مثلا چه لگل اوانه دابنیشه گفتگو کرد سر دمانه بود دکتر قاسم رو کردی و تواب یادی بخیر نجات حالا اوی که تو هر بلای دکتر قاسم لو یکم دیپلمات کار بود دیپلماسی کرد فلانی که دو گره که به هر لنانی دکتر قاسم لو بخوی که اگر نکریم لانه هر تو آوی از هنی او او حول ندرابو درست کردنی لوبی لم ملاتا لم اروپایا تو شتی به نوی لوبی نوینی دیاسپورای کرد بتر به دیاسپورای کردی روشالا روشالا سرگردنترین اصلا نوی دیاسپورا نوی لبنه چون دیاسپورا حال گری باره که معنی گوره بلام اوانی و هاتونه تدرو لیره جه گیر بون و حزبکان رخراوکان لاینکان هرگیز هرگیز حولی اوانه دراو که بجورگ لجورکان امانه لواقع رک بخرینو سازمان بدرین ازانی ایجم چی تو همو لوبیاکان و همو دیاسپوراکان امینی لیره باو پریهیزو چالاکن لیره با ترککان الان ترککان اصلا کمالگایی که هاوتری بیان دروز کرده جامعی موازیان دروز کرده لالمانه ازانی ایجم چی تو مثلا لوبی و دیاسپورای ارمنیا کانت هیا تو لوبی و دیاسپورای تنانت
قزاقه كانت اللي راح يعني ازاني ايجو شي يعني مثلا بون من اللي نزل ابو قره قزاقه كان هاتونه اوروبا باركا ل بو خد ازاني مثلا ليرا تو اگر موقعيتك ريكو بيكت بي بتوعي دعوة كاركت بشكش كيبا مثلا ولاتي ألمان كمان قريك ما لمدرسة كان على كناري زوانا أصلي كان زواني دايكي كي منش تدريس بكريت أمان بلا فاصلة قبولو كان بله قزاقة كان أويان كردوا بلا مثلا كرد كرد وكو زماني سوراني وكو زراوي سوراني نيتواني أو كاركا حزب جاي روشلاتي كردستان ارزم كرد او سياسه دي چاوروانيه باعثي او بوكه هيچ به هيچ جوري نتوان او كرستان آماده كن نه توانی او ابزار آماده كن تنانه دي هيچ تيكي ام ملتا سبارت به جنايت سبارت به جينوسايد كردن جنايت عليه بشريه شر دواقع كشتار لدوراني شرع تو هيچ كامل منه به داكومنت نكراوا شتي زور گرينگ ارز كامل خدمت تا قيناك با اميش بيجم تو زور جار که وقتی لیت اپرسن خلقی که ایران گفت جنابیشت پشه توی ایلی خلقی کردستانم لی ایرانو باشه ایجه به ایراق یعنی اساسا بیر لوا نکره تو که کردستان لی ایرانا وجودی هیا خبرنگاره که ایتالیایی بو قصه لگل کرا خبرنگار ایتالیایی که بروای باو نبو که ایران چند ملتی یا بق تعبیری تقلیل گرایانه که چند اتنیکیه فکری کردو توابی خلقی ایران فارسن ان کشانه که یواشی واشی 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 دوری که که ابتو ابتو حکاری با اوی که هیچ کس آور لکردکان نداتوا حوکاد لگل اویش او جدابونه وی لیکترازانه بردوامانه که بوا سری لهمو دنیا شواندوا که برا نازانه لگل کرده چون رو برو بتو لگل کم کرده رو برو بتو چه نوینری کرده و اساسا کرد چی اوید بله که بزاد اگر بلین حزب کانی استای روشلاتی کردستان دیموکرات کان و کومل کان که داوی فدرالیزم بو دهتوی ایران دکن و سیستمی که خوب برای و بری لطورسیوی ایران ده بلام لما وی تل سالی رابردو دایما دبینیم که کومالک حزبی دیکش دروز بونو و تناند با وکو هزی تقدارش حضوریان هیا هزی پیجمرگان هیا ام هزانه هزی سر بخوی خوازن حضوری ام هزانه لده هاتوی روشغاتی کلوسان چونده بی پیگدادنان دروز نبیل نیوان ام هزانی فدرالی داوی فدرالی دکن وانی که داوی سر بخوی دکن پیوانشتی اوه رو بعد البته اگری رودانشی هی انسان اوه نتوانه بلد بلام عرضی من اوه یکا دو منزلی فکری همو احزابی روشالاتی کردستان بیر کردنوی لسر بخوی و سر بخو خوازی العانه وکو منتالیتی زال اتوان بجم روشالاتی کردستان بشوازی که جوان جه گیر بوا همو او آماجانا خریکن او به امیجن که او منتالیتی دروس بوا منتالیتی که کریس کوچرا تقریبا 15-16 سال لما برهد بو کردستان اما قسمان لگلی کرو تی من اوه ابینم ابینم که سنوره کی ذهنی لنوان خلقی کردستان و باقی خلقی ایران دروس بوا باشا بنابر این مسئله لسر اوه یک دواجار دواجار آیاکو او حزبانه که فدرالی خوازن لگل خلقا توشی گرفت ناون لگل نخبگانا توشی گرفت ناون جا او کاد اچه بو اوه که هیز سر بخو خوازه که روشالاتی کردستان اتوانه نواقع خوی سپینه تو خوی بنوینه یعنه یک تیبینیش من مورد دی او حزبانه هایی که سر بخوی خوازن حزب روشالاتی کردستان بلام سر بخو خوازن مشکی او حزب ابی روشالاتی بیت بله اما بس لوا اکین که کردستانی گوره و که ارگانیک تماشا اکین باشا کردستانی گوره به هر چوار و پنج پرچه و که ارگانی تماشا اکین بلام تا کاتنیک مشکی سر بخو خوازی لحزب که روشالاتی کردستان نه روشالاتی نبید امکانی اوی که بتوانید لداهاتوی کردستان نه دوری سرکی و رولی لیدرشیپی بگرنه بگیرد بو اوی که ریبری او بزود نو سر بخو خوازان روشالاتی کردستان نه که من استم و سقطی یعنی تو پدوهای هندگ لو حزبانه دست کردن لران جریانی دیکه و دروس کراون سر بپرسی دیکه کردستانم بسی دست کرد بود ناکم به همون رز و احترام و او به حتما بلگو سندی تواب بود با اوشتا بلان زور جار دیاره که مشکه کشتا مشکه که درونی کنوی روشالاتی نیه به نسبتی پرسکو
چه جۆرە سیستەمێک بۆ داهاتووی ڕۆژهەڵاتی کوردستان پێشنیار دەکەیت وەکو نووسەری کۆرۆنای بیری ڕۆژهەڵات؟ مەبەستە لە سیستەم چیە؟ سیستمی بەڕێوەبەری بۆ نمونە ئێستا، ئایا ئەو سیستەمێکی ئێستا لە هەرێمی باشووری کوردستان بەڕێوە دەچێت دەکرێن نمونەیەکی باش بێ بۆ داهاتووی ڕۆژهەڵاتی کوردستان، یان سیستمێکی دیکە بە لەوە باشتر هەیە؟ لە ئەگەری لە واقعە دروستبوونی بۆشاییەکە و دەرفەتێکە ڕێکەڵبڵێ ئەو هینە بێت من نا بە هیچ جۆرێک هیچ کام لە دوونمونەی ڕۆژاوا یا باشوور بە نمونێکی گونجاو، بە نمونێکی ڕێکوپێک و بە نمونێک نازانم کە بتوانێت لە واقعە داهاتووی ڕۆژهەڵاتی کوردستان تەئمین بکات. ئەمە زۆر زۆر گرینگە. بەستگی بەوەیە کە ئێمە ئایا لە چوارچێوەی ئێرانە ئەمێنینەوە یا لە چوارچێوەی ئێرانە نابینین نامێنینەوە. سیستم لە لای ئێمە ئەوڵەن نازانم باشوور ئایا سیستەمی هەیە یانە. من هیچ سیستمێک بۆ باشوور نابینم کە ناوی بنم سیستم. سەبارەت بە ڕۆژاوایش هەر ئەو شتە هەیە. ڕەنگە زۆر جار باس لەەوە بگرێتەوە سیستەمێکی ئایدیاڵ ئەو سیستمی کە مەسا وەتەنی بەرخۆسەری دموکراتیکە ئەومانە، بەڵام نا. لە چەمکی زانستی بۆشە ناوەرۆکی لە چەمکی زانستی خاڵیە بەوە تا سەر ناخایەنێت ئەزانی هێچمچی ئەوانیش هەر ئەو کێشە مەشاکلی بۆ دووسەرێ. بەڵام ئەوەی کە تۆ مەسەرەن باس لە سیستەم ئەکەی وەکو سیستمی بەڕێوەبەری سیستمی بەڕێوەبەری ئایا مەسەرەن سیستمێکی ئاوامان بێ سیستمی سەرۆکایەتیمان بێت و فڵان بە هەر حاڵ نیمچە شکڵێکی هەیە لە نۆئێک لە حکوومەت کە خەریکە کارەکات. بەڵام ئەوەی کە تەعاملەکانی لەگەڵ مرکزا بە چ شێوازێ بێت ئەوە گرینگە. گەورەترین نقطە زەعفی باشووری کوردستان ئەوەیە کە قسەی لە فدرالیزمی سیاسی کرد و توانی تا ئەندازەیەکی زۆر فدرالیزمی سیاسی بەدەست بێرێت، بەڵام فدرالیزمی سیاسی بە بێ فدرالیزمی ئیقتصادی یەک فلس ناکا کاکچەمان. یعنی ئەتۆ ڕۆژهەڵاتی کوردستان پێویستە وا بیر بکاتەوە لە مەوزوعەکە کە فدرالیزمی اقتصادی مقدمە بەسەر فدرالیزمی سیاسیە. لە ئەگەری هەر جۆرە تەغییرێک لە ئێرانا کە منجەر بێ بە قبولکردنی سیستمێکی لامەرکەزی یا فدرالی لە ڕۆژهەڵاتی کوردستان، فدرالیزمیدان بە ئابووری سربەخۆ زۆر زۆر گرنگەقیقەن فدرالیزمی ئابووری لەسەرەوەی فدرالیزمی سیاسیە یەکەم و دووهەم سیستمی دوو حزبی بە هیچ جۆرێک جواب ناداتەوە ڕۆژهەڵاتی کوردستانە. لە خودی هینیش جوابی نەداوە، لە خودی باشووری کوردستانیش جوابی نەداوە. ئەو سیستمە سیستمێکە ئەبێ قۆناغی یەکەم ئەوە بێت کە نخبەسالار و ئەلیت سالار بێت باتەوە جۆ بەو شتانەیە کە ئالە ئێستای حزبەکانی ڕۆژهەڵات هاوێنین بەداخەوە ئەوان نمونە و مدلیان نمونە و مدلێکی باشووریە کە ئەو نمونە و مدلدو حزبی بە هیچ جۆرێ لە ڕۆژهەڵاتی کوردستانە جواب ناداتەوە. لەبەر ئەوەی کە من بە قاتعیەت و عرزەکەم نخبەگانی دەرەوەی حزب، نخبەگان لە دەرەوەی حزب ئەلعان تەبدیل بوون بە تەبەقەیەک کە ئەو نخبەگانە بە هیچ جۆرە چ لە ناوخۆی ڕۆژهەڵاتە چ لە دەرەوەی ڕۆژهەڵات لە هەندەران لە دیاسپۆرا لە ئەوروپا لە هەرک ئەمریکا ئوسترالیا بە هیچ جۆرە ناچنە ژێرباری ئەو دەسەڵاتەی کە بە پێی ئەو نمونە کە ئێستا ئەیبینین لە ناو ساختاری حزبەکان و پێکاتی حزبەکانی ڕۆژهەڵاتە. بەو وەزعیە لەو لە کۆتایی باسەکەمان نزیک دەبینەوە بەو وەزعیەتی ئێستا حیزبەکان تێدا هەن، دوو دیموکرات و سێ کۆمەڵە و هەندێک حزبی سەر بەخۆی خواست، ئاڵوگۆڕیەک لە ئێران دروست بێ حیزبەکان بگەڕێنەوە چۆن ڕۆژهەڵات بەڕێوە دەبن؟ زۆر دژوارە، زۆر زۆر دژوارە. ئەوەی کە تۆ گەرەکەت بێ مەسەلەن زۆن دروستکەی وەکو باشووری کوردستان ئەوە ئەسە ئیمکانی نییە، چۆن تەواو بووە لە 1960 بۆ لاوە کار کراوە بۆ ئەوەی ساختاری عشیرەتی لە کوردستانە لە ڕۆژهەڵاتە تەواو بێت، ڕەنگوبۆیەکی نەماوە ساختاری عشیرەتی. ئەوەی وا لە باشووری کوردستانە بوو سەقامگرتووی یەکێتی و پارتی بووە لەسەر بافتار و ساختاری عشیرەتی. شتێ بەلای ساختاری عشیرەتی لە گۆشەهای لە کوردستان ئاماوە، ئەوە نییە. یعنی تۆ نمایەهایە لە مۆدرنیتە لە ڕۆژهەڵاتی کوردستانە ئەوێنی مۆدرنیتە بە معنای لە واقعە ئەو بە واتای کەلیمە بە واتای وشە، بنابراین ئەوە ئیمکانی نا ئیمکانی نییە، ئیمکانی نییە کە تۆ بتوانی لە واقعە وەزێتێکی ئاوا ببینیت. ئێستا حزبەکان هەرکانیان خۆیان بێنەوە حزبەکان چیەکەن؟
دوباره هزی هفته هشتم بود دروسکن نزعلم شتم بود دروسکن امکانی اوی لکردستان نیه نارخصه چون خلق رسولات کردستان قبولی ناکن با قاطعیه تو عرض کم نخزمت تانا لسالی نو یکا که رفعی کردستان دروس بو رفعی رسولات کردستان استی ثقافت و استی زانستی حزبکان لسر وی کومال گابو طبیعی بو که حزبکان بتوانن لواقع هجمونی خوان دست بینن بسر نکا ام روشلاتی کردستان اوانیه استی ثقافتی خلقی روشلاتی کردستان دو جار و سه جار اشکی تو بسر حزبکان حالی حزره و تو اساسا هیچ اصلا قیاسکی مع الفارقه که تو بتوانیش تک بید اوی که نواقع از زون دروس بکی اوی که گره کت بید صلاتی حزبی بسا پینی اوی که گره کت بید صلاتی حزبی دا بشکی برای من به هیچ جور لرشالاتی کردستان جواب نداتو زور به کردی بووی ام دوخی که اصلا لباشوری کردستان هیا دروز نبه ام الملانهی که لنیوان ام حزبانه هیا چه بکریب باشا و چون بگرینه و باشا بو انشعاباتانی که اصلا ناو حزبکان ده هیا قطعانی وش پیتان وایا که دبیم حزبانه یک بگنه و جا بگرینه و پیش نیاری او چیه بله تباشا که حزبکانی اما بداخل بوی یک گرتنه و خواست های حد اکسری مطرحه کن خواستی حد اکثری ازانی یعنی چی؟ یعنی کاکا من هشتا نه لدهاتو شاگرک ما ام جیاوازیه که بینی منو تو دروس بید لقالبی حزبی گیه گردو شاب مینه تو بویا من بیر لبرجوان یکانی خوما کما راشا اوا اگینه اگر نه تو بویا گردنه و خواستی که حد اقلید بود بخواستی حد اقلی و تو ابی تو بیک بلام خیره که همو کسی ای بعد باشا تو با منتالی تو اچی در نافذا که امکانی اولی خواستکان ابی حد اقلی به تو خواستکان بیت مینیموم استی خوی کفی خواستکان ابی بیت لواقع مبنایك بو یکرت نوی حزبکان بله ابی حزبکان یک بگرنو ام حزبان ابی لقالبی بریکا قرار بگرن ام بریش دیسانو ابی شرط و شروطه که بو یک حد اقلی بیت از اینی الان چی؟ حز کردستان در روشهلاتا پاوانی هیچ کس نیه بله. پاوانی هیچ کس نیه و همو سهمیان هیه لوا جا ایسا سهمگه بسویه بیا سهمگه دیاری بکرید اویش خوی قصه هیه که لنهایتا خلق سالاری و رای خلق که بریار ادال سر موضوع که بداخه و زور بداخه و اوشتی که الان حزبکانی ایمه وکو رفتار و حلصه بود لقوه نشان آن وکو سروریه بسر کوملگا یعنی اوان خط تعینه کن با کوملگا لحاله که او کوملگای دواجار بریار آ که کیه تسلات بگریه دستو کیه تسلات نگریه با دستو کیه لپارلمان ها قرار بگریه کیه لحکومت ها قرار بگریه و کیه لواقع بتوانید شانسی اوی ببدریه شانازی و فخری اوی ببدریه که مثلا بتوانید مدل کی توسعه چه توسعه سیاسی چه توسعه اقتصادی لکردستان برای او بود بله زور زور سپاس دکم که به زب و بجداری لو گفتگوی دا لکوتایی دا گرقصه کتای با خلق روشلاتی کردستان با احزاب سیاسی یان تبینی که لسر کوی برنامه که هی سپاس دکم لما و خلق یک دا زور سپاسی جناب تکم دستو چاوت خوش بید عرض به لخزمتا متن عد توصیه کم اوی که دنیا خریک با خیرائی و ارواتا پیش با خیرائی و خریک دنیا ارواتا پیش و بداخوه کرد به تایبت کردی روش حالات دقیقا جهتی معکوس که کرد یعنی خریک با دوا و اروات از اینی سریه بشتمان هیه که ایم ایوینین لواقعا مثلا نو کن نمائه های لا حرکت رو بجلو بلان براینده که اگر تمان شاکر نیم حرکت من رو بدوا و یا و اگر به مزید ادامه بین هیچ شانس اک من دهات و نبید هیچ شانس اک من دهات و نبید بو اوی که لواقعا تنارد بتوانین لچوارچه وی ایرانا کمالک ما فی سرطایی که ساله هایی که زور خواتی بو کن دسته برکی و تا گشبینی بداهاتو گشبینی بداهاتو گشبینی بداهاتو زور سپاس دکم که بیزر بو بجداریت خوش بیگ خوش حال بو سچ چاو بزینی